نشانەکانی ڤایرۆسی کۆرۆنا. کۆرۆنا لەو نەخۆشیانەیە کە نیشانەکانی نزیکن لە نیشانەکانی ئەنفلۆنزا. هێرش دەکاتە سەر کۆ ئەندامی هەناسە. نیشانەکانی بریتین لە بەرزبوونی پلەی گەرمی جەستە، کۆکا، پژمین، هەناسە تەنگی، هەوکردنی قورق هەندێک جار، ئازاری ماسیلکە. بە هیوای تەندروستی باش بۆ هەمووان. ڤایرۆسی کۆرۆنای نوێ کۆڤید-19 چییە؟ ڤایرۆسەکە بۆ یەکەم جار لە شاری ووهان لە چین سەری هەڵداو، دواتر لە ئەوروپا و ڕۆژهەڵاتی ناوەڕاست بڵاوبووە. نیشانەکانی ڤایرۆسەکە هەناسە تەنگی و هەوکردنی قورگ و لوتە. سەرەتا ڤایرۆسەکە لە ئاژەڵەوە سەری هەڵداو گوازراوەتەوە بۆ مرۆڤ. گواستنەوەی ئەم ڤایرۆسە لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر دەبێت لە ڕێگەی پەیوەندی ڕاستەوخۆ و پریشکی پژمین و کۆکا. نیشانەکانی ڤایرۆسەکە بریتین لە بەرزبوونەوەی پلەی گەرمی جەستە، کۆکا، هەناسەی توند و ڕەنگە هەوکردنی سییەکانیشی بەدواوە بێت. چۆن دەتوانین خۆمان لە ڤایرۆسی کۆرۆنای نوێ بپارێزین؟ دەستشوشتن بە ئاو و سابوون هەر جارێک بۆ ماوەی 20 بۆ 30 چرکە. داخۆشینی دەم و لوت لە کاتی پژمین. باشکۆڵاندنی گۆشت و هێلکە. دوورکەوتنەوە لە هەر کەسێک کە کۆکە و پژمینی هەبێت. خۆبەدوورگرتن لە شوێنە قەرەباڵخ و داخراوەکان. لە کاتی هەستکردن بە هەر یەکێک لە نیشانەکانی ئەم ڤایرۆسە، سەردانی نزیکترین بنکەی تەندروستی بکە. لە کاتی گەشتکردن ئەم ڕێنمایانە جێبەجێ بکە. بەکارهێنانی ماسکی دروست لە کاتی گەشتکردن. دەستنەدان لە دەسکی دەرگا و دیوار. لە کاتی ڕیزگرتن دووربوەستن لەو کەسانەی لە دەورتانن. بەردەوام بەکارهێنانی پاکشکەرەوەی دەست. بە هیوای تەندروستی باش بۆ هەمووان. خوشیست. من شازیر خوشم نان شی کوسه دی بی افتر افکت تکستینگ ام موشن گرافیک بیت نشاد ما بو هی وایز اوتین سوتان لوان کان رابو دو گرت بیت لوان یم رو بابلین باس هی بشی 3D دکین ولان پلو ی پتین بو بشی 3D باس کرنی شتک ما بو لوان کان رابو دو کتاو ما نکر بو اجتر باری اف پی اس بو کا فریم پر سکند دی ویدیو کام بو شتش بسو کیا با ما چکم انشاءال تای دکین زنیری کی بسوریشا ئەو وانەیە بابڵێن کە ما بوو دەربارەی چوێنێتی لوپ کردنی ڤیدیۆ بوو، واتە دووبارەکردنەوەی ڤیدیۆ. بۆ ئەم کردارش بابڵێن کۆمەڵێک ڕێگا هەیە، بەڵام ئێمە ئاسانترین ڕێگاتان فێر دەکەین لە ئێستادا. سەرتا دەبێ پێویستە بابڵێن چۆن دەڵێی ڤیدیۆکەمان جۆری سیمڵێس بێتە. سیمڵێس ڤیدیۆ واتە چی؟ واتە ئەو دوو نیشانەیە هەیە لە سەری سەیەکان، ئەم دوو نیشانەیە هەیە، واتە سەرەتا و کۆتایی ڤیدیۆکە یەکسانە. گەر هەر ڤیدیۆیەک بهێنیت بابڵێن سیمڵێس بێت، یاخود ڤیدیۆی لوپ بێتن، لوپ واتە دووبارە بوونەوە، ئەو دوو هێمایە نیشان دەداتن کە بە مانای ئەوە دێتن start equal to end، واتە سەرەتا یەکسانە بە کۆتایی. گەر بێت سەری ڤیدیۆکە بکەین، ڤیدیۆکە ماوەی دوو چرکەیەکە، تەنیا پەس سەری ڤیدیۆکەتان سەری شوێنی شتیکە مەکەن. ببورن سەرتا بە لێرە لە وەرک ئاریایەکە ئێنداگرم بۆی تەنیا ئەوەندەمان پیشان داتن. تەنیا و تەنیا سەری ڤیدیۆکە بکەن، سەری شوێنی شتیکە مەکەن. بە کاتەکەی خۆی تەواو بێتن دەبینین. ها دووبارە دەبێتۆ لەبەر چاوت بێ ئەوەی هیچ شتێکی لێ بگۆڕدرێتن. دووبارە بوونەوەی لەبەر چاوی تۆ ڕوودەداتن بێ ئەوەی هیچ شتێکی لێ بگۆڕدرێتن. ئۆکەی، بۆ ئەوەی بابڵێین ئەم ڤیدیۆی لوپە بە شێوەیەکی جوانتر پیشان بدەین، بە شێوازێکی ورتر، پێویستە کاری بە ورتر لەسەر بکەین، یاخود بڵێ ڤیدیۆهەیە کە دەهێنی زۆر زۆر باش بێتن. لەوانەیە هەندێک لە هەندێک ڤیدیۆدا کورتە بابڵێن گۆڕانکاریەکی بچووکی کیا بێتن، بەڵام ئەمە گەر تۆ زۆر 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 تەرکیز بەهێز بێتن یا زۆر زۆر تەرکیز لەسەر ڤیدیۆکە بکەیت، ئینجا بۆ بەدەر دەکەوێتن، ئەمە کاریگەریەکی وای ناکەتن. چونکە هەندێک ڤیدیۆ ئەو شێوازیان تێدایە کە کورتە بابڵێن پسرانێکی تیایە لە کاتی لوپ بکردنەوەکە، ئەوە کێشەیەکی وای نابێتن. سەرتا بابڵێن کۆمەڵێک هاوڕێی هەندێک ڕێگا دووبارە دەکەن. بۆمە ئێستا کۆنترۆڵ دی بابڵێن دوو سێ جار ئەمە دوپلیکەیت دەکەین، پاشان هەمووی دیاری دەکەین.
کلیکی لێ ڕاست دەکەین، دەچین بۆ کی فریم ئەسیستنت، پاشان سکوێنس لایەرز دەکەین. پاشان کاتێک ئەوە دێتن ئۆکەی دەکەین، ئەو ڕێگایەکە کە کۆمەڵی هاوڕێی تەطبیقی دەکەن، ئەمە بەمە ناڵێ ڕێگەی لوپکردن ببورن. ئەمە ڕێگەی سکوێنسە، واتە ڕێکخستنی لایەرەکان، ئەمە بۆ لوپکردن بەی شێوەیەک گونجاو نییە. ئۆکێ، ئەوە هەیە بۆ لوپکردن چێتۆ فوتیجەکەت دیاری دەکەیت. پاشان دەچی بۆ ئینتەرپریت، کاتێک ئەم بۆکسەت بۆ دەبێتەوە، ئەمە پێت دەڵێ فریم ڕێتەکەت چەندە. ئەو ڤیدیۆی فریم ڕێتەکەی 29.97 10 سانیەشە. گەر بێت و بین بۆ بەشی ئۆزەر ئۆپشنش، واتە ڕێکخستنیان ڕێکارە زیاترەکان، دەبینین لێرە شێوازێک مانە پێڵێن باڵێن فرمانێک مانە پێڵێن لوپ. پاشان لێرەش جۆری لوپکردنەکە لەبژێ بڕلی خۆتشان بێتن، دەست لەوی سەرتان بەدە، شتێکی ستانداردە. لێرە بابن تۆ ڤیدیۆکە چەندە دەچرکەیە، گەر بێت و من تقریبا 5000 لوپ دەکەمەوە، دەکا 50 چرکە، 5000 لوپ دەکەمەوە، دەکا 50 چرکە. ئینتەردادەکەی دەبینین بۆ ماوەی 50 چرکە درێژ بۆ لایەرەکەمان، بەڵام ئەوەندەی هەیە بەتاڵە. تۆ ڕاستەوخۆ ئەمە دەهێنی ڕای دەچێشی تاوەکو 50 چرکە. سێکە دووبارە هەمان هێمات بۆ دروست بوو، کۆتایی یەکسانە بەسەرتە. بەماش ڤیدیۆیەکی لوپ دروست دەکەیت کە بەکاردێت بۆ ئەوەی هەندێک جار لە باکگراوند بەکاردێتن، وەکو شێوازی هەور کە بەبەردەوامی دێو دەسوڕێتن، یاخود شێوازی ئەستێرەکان، شێوازی خۆر، مانگ، ئیتر. ئەو بەمە دەڵێن سیمەلس ڤیدیۆ یاخود لوپ ڤیدیۆ. چۆنی دروستکردنی شی ڕێگا زۆرە، بەڵام ئەوەی هەبوو ئاسانترینە. هەوڵدە ڤیدیۆیەک دروستکەی کە یاخود داونلۆدی کەی سەرەتا کۆتایی وەکو یەک بێتن، واتە فرەیمی سەرەتا فرەیمی کۆتایی وەکو یەک بێتن، یاخود هیچ نەبی هیچ نەبی لە یەکەوە نزیک بن بۆ ئەوەی تێکەڵبوونێک ڕوودەدات لە کاتی لوپبوونەکە. ئۆکێ، ئێستا دەچینە سەر بەشی 3D. ئۆکێ، 3D in After Effects بەشێکی زۆر زۆر خۆش، بەشێکی زۆر زۆر ئاسان، بەڵام کاتی دێت. ئۆکێ، ئێستا ئەوە هێبا من ئەوەی بابڵێم باکگراوندەکەیە لەکی دەکەم بۆ ئەوەی هیچ لەگەڵ لەستم نەجورێتن. لێرە ئەمە چمان هەیە؟ شەیپەکمان هەیە لەگەڵ تێکستێک، هەردووشیان بە شێوازی 2D، هەردووشیان بە شێوازی 2D، واتە 2D. ئێمە 3D مان هەیە، واتە 3D سێ دووری، 2D مان هەیە، واتە 2 دووری. ئەو بە شێوازی 2 دووریە. گەر بێت و ئەمانە داگرین، باوەڕ بتەنیە شەیپەکە، باوەڕ هەردووشیان بۆ نمونە کلیکیان لێ بکەین، پاشان ترانسفۆرمەکانیان بکەینەوە، دەبینین فرمانەکانیان بە شێوەی 2D-ە. ئەمانە فرمانی بە شێوەی 2D-ن، ئۆپسیتی هەیە، ڕۆتیشنی هەیە، سکێلی هەیە، پۆزیشنی هەیە، ئیدر بابڵێن بەدڵی خۆت. ئەو شێوازی 2D-ە. ئۆکێ، ئێستا بابڵێن ئەوەی دەکەی هەر با 2D بیتن، ترانسفۆرمەکەی دەکەینەوە زۆر چاکە، ئەوەی سەرەوە دەکەین بە 3D. ڕێگاکانی بۆ کردن بە 3D چۆنە؟ لە ڕێگای ئەم بەشەوە کە هێمایەکی چۆن بڵێ چوار گۆشەی هەیە، 3D لایەرز. کاتێک کلیک لەسەر دەکەین، ئەمە ڕێگە بە لایەرەکەمان داد بچێتە ناو دنیای 3D. ڕێگە بە لایەرەکەمان داد بچێتە ناو دنیای 3D. مستەتا جیاوازیەکان تا پێنیشاندەم، پاشان ئەوەی خواروش دەکەم بە 3D. سێکە، ئێمە لێرە چیمان بۆ زیاتر؟ ئانکر پۆینتە هەر هیتمان، پۆزیشنە هەر هیتمان، سکێڵ هەر هیتمان، بەڵام زیاتی ڕۆتیشن شتێکی کەمان بۆ زیاد بوو، فرمایش کەمان بۆ زیاد بناوی ئۆریێنتیشن. لە خوارەوەش ئێکس ڕۆتیشنمان هەیە، وای ڕۆتیشنمان هەیە، لەگەڵ زێت ڕۆتیشن. پاشان ئۆپەسیتیشمان هەیە. با من ئەوەی ژێرە خۆشی دای دەخەم، بەڵام دەیکەم بە 3D. زۆر چاکە. ئێستا دەبینین هەرێک لە ئەنکەر پۆینتەکان، پۆزیشنە، سکێڵە، بووم بە سێ ڤاڵوو، واتە بووم بە سێ بڕ. ئەمە هۆکاری چییە؟ ئەمە بە شێوازێکی هۆریزۆنتاڵیە، واتە شێوازی ئێکسە. ئەم بە شێوازێکی ڤێرتیکاڵی، واتە شێوازی وایە. ئەو بە شێوازێکی دیپسە، واتە زێت، بە شێوازی زێت. حسابە ئێکس وای زێت. ئێستا پێتان شاندەم چۆن کار دەکات. هەموویان بەم شێوەنە، بەڵام ئەوەی هەیە لێرە ئۆرێنتیشنمان هەیە کە ئەوی شێوازێکی ڕۆتیشنە، بەڵام ناوەکەی گۆڕاون باتە کردارەکەیان لێکەوە نزیکە، ئۆرێنتیشن یاخود ڕۆتیشن. گەر لێرە ئۆرێنتیشنەکە بجوڵێن، دەبینین هەر سێ بەهاکە پێکۆ دەخولێتەوە، یان با بڵێن ڕۆتیشنی بەسەر دارێتەوە خولانەوەی. بەڵام لێرە دەتوانین بەتەنیا بیان خولێنینەوە. چۆن؟ دەتوانین ئەکسی بەتەنیا بخولێنینەوە، با بڵێن وای بەتەنیا بخولێنینەوە، زێدی بەتەنیا بخولێنینەوە. ئەوەی لە خوارەوەش هەیە
مابلن لێرە ئۆپاسیتی هەماشتە. ئۆکێ، ئەوەی گرینگە لە 3D ئەوەیە کە هەموو کردارە 3D-ەکان کار لەسەر کامێرا دەکەن. کار لەسەر کامێرا دەکەن. ئۆکێ، کاتێک دەبینی بابڵێن تۆ ئێمە دەکەین بە 3D لایەر، شتێکمان بۆ زیاد دەبێت بە ناوی ئاکتیڤ کامێرا. شتێکمان بۆ زیاد دەبێت بە ناوی ئاکتیڤ کامێرا. زۆر چاک. ئەو کامێرایە چییە؟ خود ئەو ئاکتیڤ کامێرایە چییە و بۆچی بەکاردێت؟ تۆ ئایدا بنێ لێرەدا کامێرایەکت هەیە لەو شوێنەی ماوسە، یاخود ڕوونتر بڵێم کامێرایەکت هەیە یەک پێ لە شاشەکەی تۆ دوورە. کامێرایەکت هەیە یەک پێ لە شاشەکەی تۆ دوورە. هەموو شتانت بۆ بابڵێن تەسویر دەکات یاخود ڕیکۆرد دەکات کە بەرامبەر ئەو کامێرایە. بابڵێن کامێرایەکە شێوازێکی ئاڵی هەیە، بابڵێن شێوازێکی سێگۆشەی هەیە، بابڵێن ئەلێرەڕە بۆ ئێ ئەو شێوازەکەیتی هەمووی بابڵێن چۆن دەڵێی ڕیکۆرد دەکات. ئۆکێ، ئاشتێک لێرە بەردەم کامێراکە بێتن، کامێراکەت بۆ شێوازەکەت بابڵێن بۆ دەردەکەوێت، بەڵام هەر شتێک لە دەرەوەی کامێراکە بێتن، لەوەی شێوازی کامێراکە بێتن پێت نیشان نادا، بەڵام تۆ دەتوانی لە دەرەوەش کاری لەسەر بکەی. دۆستێکە، بابڵێن تۆ کاتێک فیلمێک دەبینی، شتێک دەبینی، تۆ ستافە گەورەکەی پشت کامێراکە نابینی کە ئەوان لە پشت کامێراکە چی دەکەن. بابڵێن لایتیان بەدەستەوێ و ڕووناکیان بەدەستەوێ و دەنگ هەڵگریان بەدەستەوێ و کۆمەڵێک شت دەکەن لە پشت کامێراکە کە کاریگەری هەیە لەسەر تەسویرەکە، بەڵام تۆ تەنها تەسویرەکە دەبینی، بەر پێش کامێراکە دەبینی، بەڵام بە هەمان کاتدا ئەوەی لە پشت کامێراکە شت کاریگەری زیاتر لەسەر وەک ئەوەی لە پێش کامێراکەدا هەیە. ئۆکێ، ئێستا جوانتر بۆتانی ڕوو دەکەمەوە. سەتا ئەو کامێرای بۆمان دروست بۆ کامێراکە پێ بڵێن کاریگەری ئافتەر ئیفێکت کە خۆی بۆمان دروست دەکات، کاریگەریەکە بۆی ببینی بە شێوازێکی بەرامبەر ڕووبەڕوو. لێرە ڕاندەرمان هەیە، ئیمنە سەر ڕاندەرەکە سینەما فۆردە، کاتێک دای دەگری چونکە من سینەما فۆردیم، هەیە بەرنامەی سینەما فۆردی و کاری لەسەر دەکەم، ئینشاءاللە بەم زۆنە کارەکانی خۆم بڵاو دەکەمەوە. تۆ لێرە بیکە بە کلاسیک 3D، منیش دەیکەمەوە کلاسیک 3D بەدڵی ئێوە. ئۆکێ، چونکە ئەوە زۆری ڕاندەرکردنەکەی دەتۆ لەسەر چ شێوازێک بۆ ڕاندەرکە. هەست یەکەم کە من کردمەوە بە کلاسیک 3D تێکستەکە گۆڕانکاری بەسەردا هات. ئۆکێ، ئێستا ئێمە دوو جۆر کارکردنی 3D-مان هەیە. کارکردنی چیان؟ ئیمپۆرت 3D، واتە ئافتەر ئیفێکت خودی خۆی لە کاتی دابەزانی بەرنامەکە هەتا، کە بەم شێوازی ئێستا کە من بۆ بکردنی هەیە. کارکردنی چکەش بە شێوەی پلەگ ئینە، واتە شتی زیاتە بەکاردەهێنی لە بەرنامەی ئافتەر ئیفێکت کە بیرتان بێتن کە لەوەی چۆن دەڵێ پارتیکڵ سیستەم ئای ئای کە باڵێن فایرۆکەمان دروستکرد پێم وتن دوو جۆر پارتیکڵ هەیە، یەکە چیان لە ڕاستەوخۆ بەرنامەکە هەتا، یەکە چیان بە شێوازی پلەگ ئینە دەبی داونلۆدی بکەین. ئەوەش بە ماشێوە پلەگ ئینە هەیە بە ناوی 3D ئیلەمنت، پلەگ ئینێکی زۆر زۆر باشە، کاری زۆر زۆر جوانی پێدەکرێتن، بەڵام ڕاندەرکردنەکەی حسب بابڵێن جۆری لایتەکان و جۆری تێکسچەرەکەی، واتە چۆن لایت و تێکسچەر دەکەی، ئەگەر زۆر زۆر باشی بکەی بە فول کوالیتی دەدەستی، بەڵام ئەگەر لێ نەزانی لەوانەیە کوالیتەکەی لەسدا. بەڵام بەرنامە زۆرە بۆ کاری 3D. ئەگەر تو تێ کارەشی 3D زۆر زۆر باش بکەی، هەوڵ مەدە بە ئافتەر ئیفێکت بکەی، بەڵام هەر باشە بیزانی. ئۆکێ، ئێستا ئێمە دەی سەرتا شاشەکەمان ڕێکدەخەین. چۆن؟ لێرە چوار بەشمان هەیە سەرەکی ڕێکخراوە، تۆ توانی کلی لە سایەکە چیا بکەی بۆت بەدەردێخی، بەڵام من ئەوە دادەگرم دەمانی بکەین بە شێوازی مینیمال. بەڵام پێشوی بکەین بە شێوازی مینیمال ئیدت وۆرک سپیس دەکەین، بۆی وۆرک سپیسەکەمان ئەدت بکەین. لێرە بەشی مینیمال بدۆزەوە، بزانە کەوتو تە کوێ. ئۆتە بیهێنە لۆ تولبار، بابڵێن لەسەر کوێدانی. ئۆکێ، لە بەشی سمۆڵ سکرین دانی. ئۆکێ، ئۆکێ، زۆر باشە. کاتێکی نەمان لۆ ئێرە دەبین هاتە جێی ئەوەی پێشەخۆی، ئەوەی پێشەخۆی ون کرد، ئێستا هات ئێرە مینیمال دادەگرین بۆ شێوازەکەمان بۆ بکات بە شێوازێکی مینیمال. ئۆکێ، ئەوەی دەبین ئێستا شێوازێکی مینیمالە، بەدڵی خۆداوە دەخولێنیت تۆ دەزورێنیت. شێوازی مینیمال تا بۆ کارکردنی 3D بەکاردێتن. هیچ شتێک پیشان نادات جگە لە شاشەکەی بەر دەمت لەگەڵ بەشی کۆمپۆزیشنەکە. بەڵام ئێمە لەمانە دێرە بابڵێن پرۆژێکتەکەشمان دیار بێتن، گەر هەستان کرد دەی بۆ بەشی ویندۆ، پاشان دەی بۆ پرۆژێکت لێرە کۆنترۆل زیرۆ، کۆنترۆل سفری داگرێت پرۆژێکتەکەت بۆ دەبتەوە، کلیکی لەسەر دەکەی،
بابلن لێرە ڕاستە خۆت بتوە دەتوانین ڕای کێشی بهێنی بۆ ئێرە یان بهێنی بۆ ئێرە بەدڵی خۆت، بەڵام من لێرە لایکەمەوە. زۆر چاکە. ئێستا لێرە زۆر کارمان بۆ دوشترە بێت لە بەشی سریکی. لێرەدا ئەوە پێت دەڵی کامێراکە، وەگوتم سریدی کاری سریدی واتە کامێرە. بەبێ کامێرە هیچ کارێکی سریدی بوونی نیە، ئەوە لە مێشی خۆتدا بچەسپێنە بۆ هەتاهاتێ. بەبێ کامێرە هیچ شتێکی سریدی بوونی نیە، چونکە هەگەر لێرە کلیکی لێرە ڕاست بکەیت پاشان پێی نیوداگری دەبین لێرە بە شەکمانەی پێدەڵێن کامێرە. کاتێک دایدەگری پێدەڵێن کامێرەکە چەند میلیمەتر بێت و چۆن بێت چۆن نەبێت، ئەو ئینشاڵا پشت بەخوا ئەگەر مەجال هەبوو باسی دەکەین. ئۆکێ، لێرە ئەو بەشەی کامێراکەتە چۆن دەتوانی کامێرەکەت ببینی؟ گەردایگری پێت دەڵێ فرۆنت و لێفت و ئانەی سەقەقڵ تاخی دەکەینەوە. لێرە شتێ بە چەند زۆر سەیەکی ڤیوکە چەند بێت، یەک ڤیو دەبێت، دوو ڤیو دەبێت، سێ ڤیو دەبێت. من لێرە دەیکەم بە دوو ڤیو هۆریزۆنتاڵ، واتە دوو شاشە هەبێ بەڵام بە شێوەی هۆریزۆنتاڵ، واتە لە شەرت بەڵنەسەر تەوەری ئێکس. ئەگەر بکەی بە دوو ڤیو ڤێرتیکاڵ بە شێوەی ستوونی پێت دەبەخشێتن، دەتێ بکەی فۆر ڤیو، فۆر ڤیو لێفت بەرە لە دای چەپت بیتن دەکات ئێرە، ها بالعەکسی خۆت دەکاتن. فۆر ڤیو ڕایتت هەبیتن، بابن فۆر ڤیو تۆپت هەبێ، ئەوانە بەس کەیف خۆت، یعنی فۆر ڤیو چاوەبی پیشاندان دەبی، چا پیشاندانی لای چەپت هەبی، چا پیشاندانی لای ڕاست دەبی، سەرەوە دەبی، خوارەوە دەبی، بەدڵی خۆت. من دەیکەم بە تو ڤیو هۆریزۆنتاڵ. ئۆکێ، ئێستا ئەوە ببن کۆنترۆل زێت. ئەو کرمانە بە سینەما فۆر دی نامانێ کلاسیک سری دی. ئۆکێ، ئەوەی هەیە من وەخت خۆی کار مەسەکردنیە لێ ئێستا ها شێوازەکەی دەبینن فەرقی هەیە. ئۆکێ، لێرەدا ئێمە ئەکتیڤ کامێرامانەیە کە ئەو کامێرە ڕاستەقینەکەی کە کای لەسنەکەی، ئەو کامێرە ڕاستەقینەیە کە ڤیدیۆکەی پێ پیشان دەدرێت و ڤیدیۆکەی پێ دروست دەکرێت. بەڵام لێرە بەشی شکمان هەیە پێی دەڵێن کامێرای بەڵێن دوانیان کامێرەی زیادە بۆی زیاتر کارەکان ببینین لە نزیکەوە. چۆن؟ ئێستا من کە پێشکار مەسەکرد بابڵێن تۆپم دانەوە، ئەگەر فرۆنتی دانی هەر هەمان شت پیشان داتەوە لە بەرامبەر خۆت، کامێرەکەی بەرامبەر خۆت پێ پیشان داتەوە. ئەگەر بابڵێن بۆ نمونە لێفتی داگری لە لای چەپەوە پێ پیشان دەداتن کە بالعەکسی خۆت دەکاتن، بابڵێن دەتوانین لێرە تۆپی بەکاربینی باک ڕایت بەتەم، یعنی هەر یەکەو کە پیشانی دەدەی شێوازێکت پێ پیشان دەداتن لە ڕای خۆت. بەڵام من تۆپی بەکاردم، ئەوە شێوازەکەی من تۆپ. زۆر چاکە. توانی بکەین کەستم ڤای بەدڵی خۆت، توانی بکەی بە کەستم ڤای تو، بەڵام من دەیە تۆپی بەکاردێنم. ئێستا ئەوە لەسەرەوە لارەکەمان پێ پیشان دەدات، لەسەرەوە لارەکەمان پێ نیشان دەدات. ئێستاکە ئەوەی من دیاریم کردووە تێکستەکەیە، ها ئەو بۆ دیاری دەکاتن. تۆ توانی بابڵێن ڕێگەی زێت، ها گەر بهێنی پێش لەسەرەوە بهێنی پێش لە کامێرەکەت دێتە پێش، گەر ببیتەوە ژوورەوەش لە کامێرەکەت دەستەوە ژوورەوە. لێرە حینە شەی پلەیارەکەت هەیە دەتوانی بەدڵی خۆت ببەیتە پاش بهێنیتە پێش. زۆر چاکە. ئێستا ئەوەی هەیە ئێمە دەمانێت با بڵێین هەندێک ناسین بکەین بزانین چۆنە ئەو ناسینە. لێرە بەوان دەڵێن ئەکسس، ئەمانە پێیان دەڵێن ئەکسس. ئەو بەشی ئەکسزەکانن دەتوانی کای لەسەر بکەین. چۆن؟ بەڵام دنیا بە لێرە لەسەرتادا لە لۆکاڵ ئەکسزی، کاتێک بابڵێنێکی بە سری دی مۆد هەوڵدە لە لۆکاڵ ئەکسس بێت، ئەوانی بکەیت دایە تاقیمەکەوە. بابڵێن ئێکس لارەکەت بەو شێوەیە دەجوولێنێت، بە شێوازی سەر تەوەری ئێکس بۆ دەجوولێنێت هۆریزۆنتاڵی. وایت هەیە لارەکەت بە شێوازی بابڵێن وای بۆ دەجوولێن سەر تەوەری وای ڤێرتیکاڵی. زێدیشت هەیە بەکاردی بۆ هێنانە پێش و پاش، واتە لەسەر شێوازی دیپس. ئەگەر زۆر زۆر ڕایکێشی دێتە بەرامبەر کامێرەکەت، زۆر زۆر ببیتە دواوە وسێتر دەرەوە. ئۆکێ، ئەوەش دەبیتە سەرە. ببورن کە کواڵیتەکەی غێمە، چونکە من کردم بە کواتەر، چونکە گەر بکەم بە فول کۆمپیوتەرەکە زۆر پاش ڕەندەری ناکا پیشاندانەکەی. بەڵام ئەمە مانای ئەوە نیە کە کواڵیتی کارەکەت بە چۆن دەڵێ بە خراپی دەرەچێتە، نە، ئەوە تەنیا بۆ پیشاندانی بەرچاوی خۆتە. تۆ کاتێک ڕەندەری دەکەی کۆمپۆزیشنەکە چۆن دروست کردی، ئەویش ئەوە ڕەندەر دەبێت و ئەسەب ڕەندەرەکەش بە چ بەرنامەیەک ڕەندەری دەکەی. ئۆکێ، ئێستا توانی با بڵێین بۆ شتێک دروستکەین سەرتەپ بە پۆزیشن بۆ پی دەمانێت لە سانی دوو
ئەو سانی دوو با بڵین ئەوە لێرە بیتین تێکستەکە بامان شێوە شێبلارەکەش لێن دەربیت بامەوەی دەبینێتەوە سانی باڵنی سفر سفرە چێ بیتن منەکەم زار ئەوەی قفڵ لەگەم شێبلارەکە بۆی نەزولێتن بەس تێکستەکەی دەزولێنم دەهینم بۆ ئێرە لێرە دەیکەمە تۆپ لەسەرەوەتم شەیەکەم بورە کۆنترۆل ئەوم ناوێتم ئاکتیڤ کامێرا ئەم هەردەسمە کۆنترۆل زێتی ڕاهات ئەو دیای دەکەین دەهینی سێکە ئێستا ئەو ئەلێرە پێت دەرێ تو لارەکەت لەسەرەوە ئەو هادیارە بەڵام هەوڵ مەدە لێرە تو دەستکاری بکەیت چونکە هەریەک و هەر لە کامێرایەك و شێوازێکی پیشاندانی هەیە ئەوە تەنیا بۆ شێوازی پیشاندانەکە گەر بێت لێرە بیجوڵێنی بە هەمان شێوەی ئێرە دەرناکەوتووە چونکە جوڵانەکەی لێرە فەرقی هەیە لە ئێرە چونکە ئەوە لەسەرەوە بۆت نیشاندە هەیە لەلای ڕاستەوە بۆ نیشاندە هەیە لای چەپ بۆ نیشاندە بزە بناتە ئەو شتێکە لە کامێراکە باڵێ ئاکتیڤ کامێراکە پیشاندرێتن بەڵام گەر بێت و تەمرین لەسەر بکەی ماستەر بی لەو بوارەدا خۆشە کارکردن لەسەرێن بەڵام تۆزە کاری بێتە بەڵام بۆ سەرەتایی تەنیا ئەوەی هەیە بەکاربینە ئۆکێ ئێستا توانین ئەو ڕێزکەیەکی بەدڵی خۆمان ڕێزکەی دەستکاری بکەین بە ئەو هاندڵانەمان هەیە هاندڵەکان تەنیا ڕاکێشین ئۆکێ شێوازێکی بەدڵی خۆ دروستکە بە هەمان شێوە جارە تێکستەکەی لوو دەکەین شێبلارەکەی دەجولێنین شێبلارەکەش دەهێنین بۆ ئێرە کوزە ئەوەی داگرین ئێرە تۆزە دووری کەینەوە هاندڵەکان ڕادەکێشین شێوازێکی سەیر و سەماری پێدەبەخشین بەڵێن ئۆکێ زۆر ساکە بەکێ دەربن ئێستا گەر پلەیکەین شێوازێکی ئاوەی سریت هەیە سێکە گەر پلەیکەین پاشان تۆ توانی بەڵێن هەردووشی داگرین یو داگری بۆ بینین یەکی فرێمەکان یەکی فرێمەکان دیاری بکەین بەدڵی خۆت ئەو بە شێوازی لینیارە زۆر دەستکاری ناکەین ئەتوانین بکەی بە ئیزی ئیز دەستکاری بکەی جوانتر ئۆکێ با بهێنە پێش سێکەن ئەوە هەیە تەنیا ڕێچکە دانانە و چۆنێتی دانانی کامێراکانە لە سریدی بەڵام بەردەوام ببین لە بازکردنی سریدی تەقریبەن بۆ ماوەی چەند وانەیە بۆی ئەوەی هەیە بە وردی باس بکەین بۆ ئەوی چۆن بڵێ شارەزابی بەلایانی کەم تۆزێک شارەزایی هەبی لە سریدی بەڵام سێکەن سێ دروستکردنی کارەکتەری بە سریدی فەرقی هەیە لەگەڵ ئەنیمەیشنکردن بە سریدی دروستکردنی کارەکتەرەکە تۆزە کاتی دەوێتن ئەوە بە ئاسانی ناتوانین فێری بین بەڵام سێکن هەموو شتێک ئاسانە بۆ فێربوون بەڵام لەسەر کات وەستاوە هەموو شتێک ئاسانە بۆ فێربوون بەڵام سەر کات و هەوڵدان وەستاوە ئەوەی هەیە لێرە مە تەنیا ئەنیمەیشنی باڵنی سادە سادە بە سریدی دروست دەکەین بۆی ئەتوو ینی بەرچاوڕنێک دەبی لە بەشی سریدیەکەی لە بەرنامەکە چونکە کۆرسە کۆرسەکە بەعامە بەعام باسی هەموو شتەکان دەکەین بەڵام بۆ تو بێت و شارەزای بێز هەموو شتەکان ینی دەبێت و کۆرس تایبەت بابن کۆرس تایبەت هەیە بەس بە سریدی لە ئافتەری ئیفێکت کۆرس تایبەت هەیە بەس بە تێکستینگ لە ئافتەری ئیفێکت کۆرس تایبەت هەیە بەس بە دروستکردنی شەیپ و مۆشنگە با بڵێن سێرکڵ و ئەوانە بەس لە ئافتەری ئیفێکت بۆیە ینی کە بتێ شارەزای بتەوە لە بەرنامەکە تۆزێک وەختت پێویستە ینی ساڵێک دوو ساڵ پێویستە بەلایەنی کەین ئۆکێ ئەوی هەبوو بازکردنی سریدی بوو چۆنە و چۆن نیە و کامێراکان چین و کە دەیکەین بە سریدی چیمان بۆ زیاد دەبێ و سریدی لەسەر چی بەندە ئەو وەکو دەستپێکێکی بچووک بوو لە سریدی تۆ دەتوانی بیری دەستکاری بکەی و کار لەسەکەی ئەوی هەیە لێرە ئەوانە هیچ بە گاین تێمەگە ئەو تەنیا بۆ پیشاندانە بە هەمان شێ ئەوی لێرە شێ لەوانەیە سێکە گەر کۆرسەکەی نە تەمشانە بیان تەمشە هیچ کۆرسەکی ئافتەری نەکردی یان لە بەرنامەی ئافتەر شارەزانەوی دوێ سەیروان دەکە خۆیە ئەوە چێت تۆپ پاک و ڕایت و ئەوە هیچ تەچی و هاگرانی تر نیە تەنیا بۆ پیشاندانی کامێراکەیە بەڵام یاخود پیشاندانی کارەکەی توێ لە چاویشکەوە لە ڕوێشکەوە لە گۆشیش دیکەی چاوی تۆ لەسەرەوە سەیر دەکەی لە خوارەوە سەیر دەکەی دەرسەی کە تۆ لە بڕۆ سەربانی ماڵی خۆتان سەیری حەوشە بکە فەرقی هەیە با بڵێن لە شوێنی کەوە سەیری حەوشەکەتان بکەین لە خوارەوە سەیری حەوشەکە فەرقی هەیە لە سەربانەوە سەیر بکەین گۆشەکانی چاوت دەگۆڕدرێتن ئۆکێ ئەوە هەیە تەنیا ئەوەیە دەیکەی بە لێفت با بڵێن ئەومان کرد بە لێفت ئێرە دەکەین بە ڕایت ئەوە لای چەبی ئەوە لای ڕاست بیتن
بس سيكن هو عكسي تونها عكسي دستي تونه تكوا سا كومبوزيشن كي ري خيت نك لا سد دستي تو كدانيش تي برامبر كومبيوتر هكا اوكي تشوندوي بونو لك تصار فيو او ليفت او رايت او فرونت او رايت بطلي خوتهم كاميرا كان يدك قريب بو الى تصار غوشو سيري كاركات بكي بطلي خوت او دكيت فور ليفت او كليك اللي بيش بشان دو كان هم سلايت سب بون منا يعني دبي لي رايت اون هم بطلي خوتهم تانية او هي او من درستم كر امرو هولا توش دوباري بكيتو اشتاشي سادة بلا بو اي برتاور نيكي دبي لا 3D من كمبيوتر هم شيء زوز ولا سر بوين عطام زوز ولا تشتي باش في بكم بس بس بخو هاد قدر يا تشوف تو ان شاء الله بتمام بس خايف كم بلام دواني تو كمبيوتر كي تو شيء من اشي زوز ولا سر نبيتن شو كم لاي بوش بي لكانال كارتا كم يعني عندك كاري خوم هي قديم عندك شتي كم كرديا لاني باش شي زوري جيجا بايتي لي بردم للرام بيتن لا هارد بيتن شتا شي زوري لي بلام دواني كتو سرت هذا تازه تي فير بي ملف شي اها زوري ني للرابردو ككار لسكر بيتن او لوت باشتر یعنی برنامه که باشتر ایش دکاله کنه تو من چه ازیاد خوش هم لانی سیله گلتان بوم با هوای زوتین سوتن لانه که این را بردو که بیتن کاتیش خوشو مال آوان.